بەیانیەک لێرە ئەچینە دەرەوە لە نوێژ، زەلامێ ئا لەیا گرتمی لایە دەرگایە، کاتی ڕیفراندۆمەکە بوو. وتی باشە مامۆسا بۆ جوولەکە ئەچێتە جەهەنەم، خۆ پشگیریمانەکە ڕیفراندۆم کەین. درۆشی کرد نەیکرد. وتم ئەی بۆ نەچێتە جەهەنەم ئەو کردینی بە چوار پارچە و خستینە ژێر چوار دەوڵەت؟ ئەیوانە چۆن؟ وتم وەڵا ئەوان بوون، ساکس و بیکۆ بوون، هەردووکیان یەهودی بوون، هاتن سنووریان کێشا و کردینی بە چوار بەشەوە، کردینە ژێردەستەی چوار دەوڵەت. وتم جا ئێستا ئەگەر هەر جیاشمان کاتەوە چاکەی لەگەڵ نەکردوین، حەقەکەی خۆمانمانایەتەوە. وتم کە ناشیکا. ئای هاوتیەوە چۆن زانی و نایکە؟ بابە تەیارەی ئیسرائیل لەسەر هەولێرەمان پارێزیان وت. چاکی پاراست. باسی چیەکەی بابە؟ یەهود شتێ بۆ بکە، یەهود باش بێ لەگەڵ لە ناو مزگەوت تۆ پێی هەڵانی چۆنە بێ بچنە جەهەنەم، یعنی وەکو بڵێ ڕەخنەی لە خوا ئەگرەوە زوڵمە، چۆنە بێ بچنە جەهەنەم؟ وەڵا بێ بچنە جەهەنەم چونکە ئێمەیان کرد بە چوار بەشە، ئێستاش هەرچیمان بۆ بکەنێش تاقی خۆمانیان پێ نایاوینەتەوە. ئێوایان نا.